ئاریارسین ئەڵێن نانیشتووە بڕۆمە قەڵاچۆلان. ئاریارسین بانی ئەمڕۆ لە میدیاکانەوە ئاشکرای کردووە. ویستێتی بامبەستی ڕایکردنی مامەڵەیەکی فەرمانگەی کارەبا لە سیتە گۆپچێ بۆ قەڵاچۆلان. بەڵام لاوازگەی تەگەران ڕێگری لێکراوە. دەژڵێت پێیان وتوون فەرمانی سەروی خۆمان. ئاریارسین کادری پێشکەوتووی پارتی لە لێدوانەکانیدا بۆ میدیاکان وتوێتی بەڕێوە بووم بچم بۆ ئەوەی قیستی دووەمی پارەی کارەبا بدەم لە فەرمانگەی قەڵاچۆلان. بەڵام ڕێگریم لێکراوە. لە بازگەی تەگەران نانیشتووە بڕۆم بەرەو قەڵاچۆلان. ئاریارسین ئەڵێ کە پرسیارم کردووە لە کارمەندانی بازگەکە هۆکار چییە. پێیان وتووە فەرمانی سەرووی خۆیانە. ئەوانیش جێبەجێیەکەن. ئاریارسین ئەڵێ بۆیە منیش بە ناچاری گەڕامەوە بۆ ماڵەکەی خۆم لە سیتە. یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان دوو حیزبی دەسەڵاتدار لە هەرێمی کوردستان ڕکابەر و نەیاری یەکترین دەور و زەمان چەرخەکەی گۆڕین و ناچاری کردوون پێکەوە حکومەتی هەرێمی کوردستانیان دروست کردووە بۆ لایەنی ڕووپۆشکردنی نەیاریەکەیان بۆ جیهان. دەڵێن ئێمە یەک حکومەتی یەکگرتوومانەیە، بەڵام لە هیچ شتێکدا دانویان پێکەوە ناکوڵێت. ئەم دیاردانە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا نامۆ بوو، پێشتر ڕووی نەداوە. بەڵام سنووری پارتی دیموکراتی کوردستان باشکرا ڕۆژنامەنووس و لایەنی سیاسی دەرەوەی حزبی دەسەڵات بۆیان نیە ڕووبکەنە ناوچەکانی نیشتەجێبوونی بەرپرسە باڵاکانی پارتی دیموکراتی کوردستان. تەنانەت لە کاتی هەڵبژاردنەکانیشدا لایەنەکانی دەرەوەی پارتی دیموکراتی کوردستان لە هەندێک ناوچە ڕێگەپێدراون ڕیکلامی خۆیان بکەن، ناتوانن بۆ هەموو شوێنێک بڕۆن.